ئەمڕۆ جیاوازتر لانە ئێمە هەمیشە ئەم هونەرمەندە خۆشەویستانە لە ناو ستۆدیۆیا ئەبێ ئەمە بانگمان کردن دابنێین بەڵام ئەمڕۆ با بزانین کە ئیش کاک ئەیوب بەر ئاگرەکەش لەوەی کە باسی شتێ بکەین هەستت چۆن ئەمڕۆ لە ناو سروشتە یانی لە ناو باخەکەمان هاتوان. زۆر گرنگەکان بۆ شێوەکار بە تایبەتی باشە. هیچ دیوارێک نیە ڕایگرێ یانی مەودای بینین زۆرترە مەودای ڕووناکی زۆرترە هیچ شتێک نادۆستێنێ هیچ شتێک کە قەلەق ناکا باشە. بڵێت ڕووناکتر بووە یان جوانتر بووە سروشتیش بۆ هەموو کەسێک زۆر پێویستی بە کرانەوە بە ئازادی هەیە. کەواتە کاک ئەیوب تا چەند خۆی گرنگی بەوەیاوە لە کارەکانیا بچێتە دەرەوەی ماڵەکان بچێتە دەرەوەی دیوارەکان لەناو سروشتی جوانا وێنەکانی بکێشێ و بنەخشێنێ. من فەترەیەکی زۆر فەترەی لە کەرەنتینە ماوەی دوو مانگ هەر بە تەواوەتی لەناو سروشتا مامەوە چون بۆ لادێیەک لە شارباژێر نزیکی باشە دوو مانگ لێ ماموانە کۆمەڵێک کاری سروشتم کرد زۆر تایبەت مەندی بە من بەخشی ئەو ئیشکردنە لەبەر ئەوەی چونکە لەوێ هەست ئەکرد یانی هیچ شتێک تۆ ڕاناگرێ لەسەر ئەوەی کە ئەم ڕەنگە بەکارمێنەوە بەکاربێن لە سروشت هەموو ڕەنگەکەی مێشکێکی ئارام مێشکێکی زۆر ئارام بەڵێ ئۆکسجینێکی زۆر باش کامانە هەموو یارمەتی دەرن بۆ ئەوەی کە تۆ باش بیت یانی بۆ نموونە تۆ لە ژوورێکا لەوانەیە بە سەعاتێک ئیشکردن تەواو ئەو ئینێرجیەت پێ نەمێنێت هیلاکە بی ڕاستە. چوار سەعات پێنج سەعات تا شەش سەعاتیش دەتوانی بەردەوام بیت. ڕاستە وەکو خۆشت باست لێوە کرد مەودای بینین فراوانترە بێ ڕەنگە بیرۆکەی کارەکە گۆڕانکاری بەسەرا بێ لە لەحزەیەکیشا بەڵێ بێت. ڕێک جا یەکێ لە شتە زۆر جوانەکانی سروشت مەنزوری ڕەنگیە بۆ نمونە ڕەنگی سەوز لە بەردەمتا شتێکە لە دەوری سەد مەتر شتێکی ترە وە لە دوورە شوێنە دوور دوورەکان ئەبێ بە ڕەنگێکی تر یانی ئەمە یارمەتی دەر بوو بۆی لەم کارە تا بتوانی ئیش پێ بکەی؟ بە تەئکید وەڵا ئەو تەئسیراتە ئەگەر خۆشم نەبێ هەر دروست ئەبێت باشە لە کاری هونەری. زۆر کار ئەو ماتریاڵانەی کە بەکاری ئەنیت بۆ نمونە تێکەڵ کردنی ڕەنگەکان ئێستا من لەوانەیە هەستم کردبێ کە ئێمە قسەمان ئەکرد وتم لەوانەیە کاک ئەیوب کە بێ مێرە وێنەیەکی سروشت بکێشێ بەڵام کاک ئەیوب بە وێنەکانی زۆر جار کۆمەڵێک چیرۆک لە پشت وێنەکانیەتی ئەمڕۆ چی وێنەیەکمان بۆ کێشیت؟ لە هونەری abstract ا ئەم ستایلێک کە من ئێستا ئیشی پێ ئەکەم هونەری abstract ی پێ ئەڵێن لە abstract ا شەرت نییە چیرۆکێکی دوور و درێژ بوونی هەبێت باشە بەڵام ئەو کەسێک کە چیرۆکەکەی من ئەخوێنێتەوە کێ لەوانەیە خۆشم نەبی لەوانەیە تۆش نەبی لەوانەیە ناقدێ بێت ئایا من بۆچی ئەم ڕەنگەم هەڵبژارد و دامناوە ئەو پەیوەندی بە لایەنی ناوەی منەوە هەیە. کەواتە ئەم هونەرە باش. توانین بڵێین نوخبەیە؟ باشە ئەگەر کەسێک شێوەکار نەبێ کەسێک شارەزایی لەم هونەرەیا نەبێ زۆر بە ئاسانی زۆر بە سادەیی ئەتوانێ لە تابلۆکان تێبگات؟ گەشتنەکە چۆنە ها بۆ نمونە پیکاسۆ قسەی جوانی هەیە ئەڵێ کەس لە دەنگی بولبول تێگات بەس تێناگات بەس چێژی پێ بەخشێ ڕاست کەسمان لە خوڕەی ئاو تێناگەین بەس چێژ چێژی لێ وەرگین تۆ بەرتەکەوێ یانی تۆ خۆت ئەم بەیانی پێت وتم کاکە وشەکان زۆر جوانە یانی تۆ داوای هیچ چروکێکی لە من نەکرد وایە بەس بەرت کەوت یانی بێگومان زیاتر ئەو شتەیە زیاتر یانی بەس تۆزێک بینەری ئێمە زۆر حەزی لە چیرۆکە یانی ئەوەش خۆ لەوانەیە لایەنێکی باش بێت حەزکا بە دوای مانایە بگەڕێ بە دوای شتا بگەڕێ ئەها لە مەسرەحیشا لەوانەیە کۆمەڵێک شت هەبێت کە زۆر بە بە abstract ی بڕوان کە چیرۆکی لە ڕاست پشتەوە نەبێ ئەو لە خۆی هەموو لە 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 هەموو ستایلە هونەریەکانە من بۆ بە تایبەتی کە باسی مەسرەح کرد لە ستانسلافسکیەوە تاوەکو مایەرهۆڵد و بیکێت و ئەمانە چەندین ستایلی جیاوازن بەڵام هەر ستایلەی تایبەتمەندی خۆی هەیە و دواجاریش کە ئەچێتەوە سەر برێخت ئەڵێ من زمانێکم هەیە کە من شانۆکەم بەڵام بینەرەکەشم لەگەڵایە ئەمەش هەر هونەرە دەست خۆش ئەمە کارێکی زۆر جوانە. دەستەکانت خۆش بێ بەڕاستی وەکو پێش پڕۆگرامەکەش پێم وتی یەک لە یەکی کارەکانت زۆر جوانە بە هیوای بەردەوامی بۆ تۆ ئەمێ کەمێ قسە لەسەر ڕەنگیش بکەین کاک ئەیوب گونجاندنی ڕەنگ و تەنسیق کردنی ڕەنگەکان لە نێو تابلۆیەکی هونەریە ئەمە تا چەند وا ئەکات کە کارەکە جوانتر بێ، کارەکە ناوازەتر بێ، واتە هارمۆنیەتێک هەبێ لە بەینی ڕەنگەکانا. ئەزموونی ڕەنگ یەکێ لە ئەزموونە زۆر گرنگەکان، یانی تۆش تۆ شێوەکار بی تا چەند قووەتی sketch هەبێ، تا چەند قووەتی freehand باش بێ کە لە ڕەنگا باش نەبوو ئیشەکەت سەر سەرکەوتوو نابێ. ڕاستە. ڕەنگ زۆر زۆر گرنگە. یانی ئەو ئەو شتەی کە وا ئەکا ڕەنگی تابلۆیەک جوان بێ بەس خیبرەیە. یانی خیبرە لە ڕەنگە. ئایا چی و چی تێکەڵ ئەکەی؟ سێ سێ ڕەنگی سەرەکیمان هەیە سوور و زەرد و شین. لەو سێ ڕەنگە توانی 20 ڕەنگی تر دروست کەین. ئەم 20 ڕەنگە کۆمەڵێک تۆناتی تیایە. بۆ نموونە لە قاوەییە لەوانەیە 20 جۆر قاوەیی تۆ دروست کەی. ئەم شتانە زۆر تەئسیری هەیە لەسەر تابلۆ. بۆ مەسەلەی هارمۆنی contrast ەکە بۆ نموونە لە بازنەی ڕەنگەکانە کۆمەڵێک شتمان هەیە لە سوورەوە کە دەست پێ بکەین ئینجا پرتەقاڵی ئینجا زەرد دوای گەڕێنەوە بۆ سەوز و بۆ شین و بۆ مۆر و دووبارە گەڕێتەوە بۆ سوور. باشە ئەو ڕەنگانەی کە تۆ زۆرتر بەکاری یەنی ئەو ڕەنگەی کە خۆت دەقاو دەقت هەوێ ئەو ڕەنگە بەردەستە یاخود نەخێر چەند ڕەنگێک تێکەڵ ئەکەی تاکو ئەو ڕەنگەی کە لە مێشک و هزری کاکە ئیوبایە ئەوە دەرچێت؟ بە تەئکید من حەز ناکەم ڕاستەوخۆ ڕەنگی tube ەکە بەکار بێنم ئیلا ئەبێ دوو سێ ڕەنگ تێکەڵ بکەم بۆ کار دانانی ئەگەر تەنانە ڕەنگێکی زۆر جوان بێ بەلام هەر تۆزێک کاڵ یا تۆزێ تۆخی یەکەم وانە چون عادەتەن. کە ڕەنگی tube ڕاستەخۆ لەسەر canvas دانێ جۆرێک لە پلاستیکی دروستەکە ئەو ئیحساسی تیا نییە کاسێکی شێوەکارێک دایناوە کاسێکی جێدەستی دەست دەستی پێوە دیارە. باشە زۆر کات باسی ماتریاڵ و کەرەسەکانی بەکارهێنان ئەکەین ئەو کەرەسانەی ئێستا کەی بینین لێرەیە ئەگەر هاوکارانیشم دواتر پیشانیان نا ئەبینین ڕەنگەکان تۆ تێکەڵیەکەیت بەڵام ئەم ڕەنگانە ئەو ڕەنگانە نییە کە لێرەیا تێکەڵ بووە. ئەم شێوازی بەکارهێنانە چۆنە؟ ئەوە زۆر جار تۆ ئیسفادە لە ڕووپێوی تابلۆکە ئەکەی وەک palette ێک ڕەنگەکە لەسەر ئەم ئەم شوێنە تێکەڵ ئەکەی. باشە. من لێرە پەمەیی سۆزانم لێرەیە بە فڵچەکە یان زۆر جار ئەم ماڵ و شتانە بەکارێنم بۆ ئەوەی ئەها تێکەڵبوونێک لێرە دروست بکات ڕەنگێکی جیاوازتر بیا لایەوە باشە. جیاوازتری تێ بکات. باشە کۆمەڵێ فڵچەی جیاوازت پێیە ئەمڕۆ. یەکێ لەوانە ئەمە زۆر جار ئەگەر ئەمەیانمان بەیتێ کاک ئەیوب ئەمە زۆر کات ئێمە نەک لە کاری هونەریا لە ماڵی شا بەکاریێنین بۆ بۆیاخکردن ئەم شتانە زۆر جار ئەم کەرەسانە لە چ کاتێکا سوود بە تۆ گەیەنێت کە بتانی تۆ کارەکەتی پێ جوان کەی چکە لەوانەیە ئەمە وەکو فڵچە نەبێت کە بەکاری بێنی هەمووی بەیەکەوە بڵاو ڕاستە. ئینا کەوتۆتە سەر خودی شێوەکارەکە ئایا تۆ ئیشەکەی تۆ ئەوە ڕازی دەکات بە فڵچەیەک بیکەیت یا زۆر جار من ئیشم کردووە ڕووشاندنم تێ کردووە لە ئیشتی ترا هەڵکۆڵینم کردووە لە ئیشتی ترا بە کەسافی ڕەنگی زۆرم داناوە بۆیە تۆ جاری وایە یانی ئەو شتە تۆ ڕازی ناکات تەنها فڵچەیەک مەجبوری کۆمەڵێک ماتریالی تر بەکار بێنی ئەو باش. تەکنیکی ئەتەوێت لەسەر ڕووی تابلۆکە بەر زۆر باشە لە هەندێک لە تابلۆکانتا لە دوای ئەوەی کە ڕەنگە جیاوازەکانت بەکار هێناوە ڕەنگە بە فڵچەیەکی زۆر باریک وەکو ئەم تابلۆی کە لە پشتی هاوکارم سەرکۆیە لەگەڵ ئەوەی تەنیشتیشە ئەوەیان چیە بۆ نمونە هونەری ئەمە لە چیایە کە تۆ بتوانیت با من بەو بێمە ئێرەوە لە شێوازە بەرۆی هاوکارانم بتوانم پیشان زۆر بدەم باشە تابلۆکان. بەو شێوازە بۆ نمونە بەو ڕەشە ئاوا ئەو خەتانەی بۆ بکێشی. ئەم ستایلی هونەرە پێی ئەوترێ action abstract لە action abstract دا جۆرێک لە جوڵەی هونەری تیایە لەسەر لەوحەکە شێوەکە لەو کاتەیە ڕەچەڵەکەکەی ئەگەڕێتەوە بۆ هونەرمەند جاکسن بۆ پۆلۆک کە بە قوتوو لەوحەی ئەڕشت بەسەر لەوحەکانە یاخود دەوتانێ لەوحەی ئینە ڕەنگی ئەچۆڕانم بەسەر لەوحەکانە ئەمش ڕێک لەو شتەوە هاتوو لە هەنێ حاڵەتا وەکو وتم لەوانەیە فڵچە و بۆیە وانە تۆ ڕازی نەکا مەجبوور بە قەڵەمێ ئەوە ئەو حەرەکەی کە ئەتەوێ بیکەی ئەو action ێک کە ئەتەوێ بیکەیت زۆر باشە کاک ئەیوب ئێستا ئەگەر بڕۆین لەگەڵ پێشکەوتنی یانی هەموو بابەتەکانە لە ژیانە ئەبینی کاری شێوەکاری هاتۆتە دەرەوە لە هۆڵەکان یعنی ئەوەی کەی بینی زۆر جار لە گرتە یوتیوبەکانە یان لە تۆڕە کۆمەڵایەتەکانە هەندێک هونەرمەند هەیە ئیتر بە چەند شێوازێکی جیاواز کاری هونەری لەسەر شەقامەکانەکان ئێمە دای مشکلەی ئەومان هەبوو مان و بینەرمان کەمە مۆزەخانەکانمان چۆڵە شانۆکانمان چۆڵە بەڵام ئەوەی کە ئەو ئەیکات هەموو ڕۆژێ ئەو خەڵکانە بەرکەوتنیان هەیە لەگەڵیا تا چەند لای خۆمان ئەمە ڕەنگدانەوەی هەیە؟ بە ڕێژەیەکی زۆر کەم ڕەنگدانەوەی هەیە چونکە لای ئێمە وەک هونەرێکی سەر جادە سەیر دەکرێت وەک هونەرێکی میللی سەیر دەکرێت خۆ بیست بە دەریشەوە هەر بە هەمان شێوەیە کە هونەرێکی ڕاقی نییە ئەو ئەو نەوعە هونەرە. ئەمە نەبۆتە کەلتوور لای ئێمە یانی؟ بەڵێ بەڵێ نەبۆتە کەلتوور. بەس لە ئێستا هونەر زۆر زۆر فراوانە بە تەواتی چۆتە ناو خەڵکەوە هەستەکەم کۆمەڵێک ستایلی زۆر جیاواز لە خۆ ئەگرێت یانی ئەگەر بیرت بێت پێش شەش ساڵ لەمەو پێش مقابەلەیەکمان کرد تۆ پرسیارێکت لە من کرد وتت ئایا هونەر بۆتە بزنس من وتم نا بەداخەوە کۆمەڵێک دەردەدڵی خۆمم باس کرد ها وەک هەموو شێوەکارێکی تر بەس ئەتوانم بڵێم ئەم سێ ساڵەیە زۆر باش هاتۆتە پێشەوە ئەو لایەنەش. زۆر باشە زۆر باش. لە کاتێکا تۆ کە بەشداری پێشەنگایەک ئەکەی ئیتر پێشەنگای تایبەتی خۆت بێ یاخود پێشەنگای هاوبەش بێت لەو کاتانەیا بینەر تا چەند خواستی ئەوەی هەیە کە سەردانی ئەو پێشەنگایانە بکات هەروەها چەندە گرنگە تۆ کە تابلۆیەکیشت کێشاوە لەو کاتانەیا بینەر خۆی لە خودی تابلۆکە تێبگات. بە خۆشحاڵییەوە لە شارێکی وەکو سلێمانییە بینەری شێوەکار بینەری پێشانگا زۆر زۆرن. باشە. یانی من خۆم پێشانگام بۆ خوێندکارەکانم کردۆتەوە بینەرەکەمان زیاتر لە 700 بۆ 1000 کەس بووە کە ڕۆژانە هاتوون سێ ڕۆژ لەسەر یەک بەردەوام بوو هەر سێ ڕۆژەکە هۆڵەکە جمەی هاتووە. وەک تێگەشتنیش یەکێک لە شتە زۆر جوانەکان بەلای منەوە خوێندنەوەی بینەر بۆ تابلۆکان بۆ نموونە خوێندنەوەی خۆی سام تابلۆی کۆمەڵێک خوێندنەوەی هەیە هەریەکەو بە لە ڕوانگەی خۆی خوێندنەوەی بۆ ڕاستە. ئەکات خۆی بە دوای واتایە ئەگەڕێ زۆر زۆر گرنگە خەڵک فێری ئەوە بێ نەکە چاوەڕێ ئەو شتە بێ کە شێوەکارەکەی ئەو چیرۆکی بۆ زۆر بۆ باشە بۆ جا باس زۆر کاک باشە. ئەیوب یەکێکە لەو مامۆستا زۆر بەڕێزانەی کە کۆمەڵێک گەنجی بەهرەمەندیشی پەروەردە کردووە یاخۆد جا چەند فێری بێدەنگ و کردوون لەسەر لەس خۆیە چونکە ئێمە ڕاستە ئەزموونمان هەیە لە پەیمانگا بەیەکەوە. ڕاستە دەستت خۆش بێ لەشت ساغ بێ لا نە سەیری ئەمەوێ کە. بزانم کەی ئەگاتە کۆتایی کارەکەی یاخود نزیک بووبێتەوە لە کۆتایی بۆ کارەکەی؟ بەشێکی زۆر لە شێوەکارانەوە یەکێکە لە قەرارە زۆر قورسەکان یانی کە بۆچی؟ هەست کەی ئەم تابلۆیە تەواو بوو چونکە کۆمەڵێ تابلۆ هەیە ئیش وەرەگرێ یانی جاری وایە ئێستا ئەمە یەکێکە لەو تابلۆیانەی کە ئیش وەرگرێ؟ ئەمە ئەتوانم بۆ نموونە لە سەعاتێکی ترم کۆتایی پێ بێنم و ئەشتوانم تا مانگێک هەر ئیشی تیا بکەم. با من نەختێ کلێنس بۆ تۆ بێنم چونکە ئارەقێکی سپاس زۆرت ئەکەم. زۆر کردۆتەوە. باشە. بەڕاستی بۆ ماوە کەمە توانی تابلۆیەکی زۆر زۆر جوان بنەخشێنی تۆ خۆت ئەمڕۆ بەنیاز بووی بۆ نمونە چی بنەخشێنی ئەو پەیامەی کە لە دڵی کاکە ئەیوبا هەیە چی بووە کە بیخاتە نێو تابلۆیەکی لەم شێوازەوە چونکە ڕەنگە زۆر کات ئەو کارە هونەرێکان بێ بتوانێت پەیام بە هەموو دنیاش بگەیەنێ. ڕێک وایە بەس لەم ستایلەی کە من ئیشی لەسەر ئەکەم لە abstract ا من زۆر جار خۆم بە تەواوەتی ئازاد دەکەم لەو شتەیە یانی هیچ بەرنامەیەک دانانێم کە دەستەکەم بە ئیشەکە ئەو فۆڕمە ئەو ڕەنگە ئەو لەحزەیە دروستە بێ ئەو لەحزەیە لە دایکە بێ کە ئیشەکەی تیا ئەکەم. باشە زۆر کات پرسیار زۆر تۆ هونەرمەند ئەوەی پێ خۆشە ئەوەی کە لای خۆت دروستە بێت ئەوەی کە خۆت ئەیبینی ئەوەی کە خۆت خوێندنەوەی بۆ هەیە دواجار پێویست ناکات من بە تۆ بڵێم ئەمە چی ئەڵێ من بە تۆ بڵێم چی وت لای من ئەمە تا چەند ڕەنگدانەوەی هەیە لای تۆ ئەوە چونکە ئەمە جیاوازی هەیە لە هونەرمەندێک و بۆ هونەرمەندێکی تر. هونەرمەندێک کە حەزەکا و چیرۆکەی کەیڵێ خەڵک هەستی پێ بکا بەڵام تۆ ئەمە کەی با من چیرۆکێ بۆ خۆم دروست کەم. زۆر جوانە من ڕێک لەگەڵ ئەو شتەیە یانی ڤان کۆخ جووتێ پێڵاوی خۆی دروست کردو هەر دایناوە ئەم جووتە پێڵاوە یەک دنیا مەقالەی لەسەرە یانی کۆمەڵێک ئەڵێن ڤان کۆخ ویستویەتی تەعبیر لە هەژاری بکا کۆمەڵێک تر ئەڵێن نا ڤان کۆخ ویستویەتی تەعبیر لە هیلاکبوونی خۆی بکا بە قاچەکانی لە گرنگی قاچ بکات ها شت زۆر زۆر لەسەر کەواتە ئەم چیرۆکە هەر ئەمێنێتەوە. بە تەئکید ئەمێنێتەوە و فراوانتریش ئەبێ چیرۆکەکە. شکسپیر هاملێتی کرد. هاملێت هەتا ئێستا هەر هەیە و هەر کاراکتەرە. بەڵام پیان تۆ چیت کرد بە شکسپیر وتی من دەرزیە بوو کردمە دەریایەکەوە. ئەو کەسە کە چەند یانی زۆر جار ئێمە مامۆستاش لە مەحەتی مۆنالیزا چییە لەوحەیەکەوە تەواو بەس مۆنالیزا یەک ملیۆن مەقالەی لەسەرە. گفتوگۆیەکی زۆر هونەریتان هەیە بۆیە حەزم ناکرد دەستمان پێ کرد دەستمان کردەوە بەوە. باشە دەست و چاوە خۆش بێ کاکە ئەیوب سەرجەم ئەو ماتریاڵانە یاخود ئەو پێداویستیانەی کە تۆ بۆ نێو تابلۆکان تێینەخشێنی سەرجەمیان بە ئاسانی لە کوردستان بەردەست یاخود هیچ شتێک هەیە کە تۆ بتوانی لە وڵاتانی دەرەوە order ی کەیت؟ ڕاستەکەی زانی چۆنە کاتێک من ئەم تابلۆیە کێشم ژینگەکە ئەو ئەو قەرارە ئەیا کە ئەم تابلۆیە چی دەرەچێ یانی ژینگەی سلێمانی ئەو قەرارە ئەیا کە ئەو مەوادانەی من دەستمەکەوێ ئەم تابلۆی لێ لێ بەرهەمێت ڕەنگە جوانتر بێ ڕەنگە خراپتر بێ تابلۆ مانەی هێشتاکانە لەوانەیە زۆر زۆر جوان بێ کە ئەو کاتە مەوادیش زۆر کەم بووە زۆر بەردەست نەبووە بۆیە دایمە هونەر ڕەنگدانەوەی ئەو ژینگەیە کە تۆ تیایا ئەژیت من ئەو کاتێک کە لە لادێیەک بووم ئەو کۆمەڵ ئیشەمە کرد لەوانەیە کۆمەڵێک نوقسانیم هەبێ لە ڕووی مەواد و شتانێ بەڵام لە ئاخرا شتێک خوڵقا کە ئەو ژینگەیە دروستی کرد. زۆر باشە. زین ئەمە زانە ڕەسم بکە لانەت لەگەڵ ڕەسم ئەزین بەس چێزام کاک ئەیوب نەڵی شاخ و داخە کۆنەکە هەتاوێک لە ناوەڕاستیا ئایەکی بۆ بکێشم و دوو سێ خانوو تەواو هیچ تر نازانم پردەکە پردەکە پردەکەش ئەکەم هەموومان لە مناڵیان فێری ئەوە بووین لە مەکتەب. یەک شتێ زۆر گرنگە باسی کەین لەم هونەرەیا زۆر مەهارە زۆر گرنگ نیە یانی لێزانین توانا. ئەی چی گرنگە؟ ئەوەی گرنگە بتوانی خۆت بەتاڵ کەیتەوە تۆ بۆ نمونە من ڕەنگی شینم داناوە تۆ توانی سەوز دانێ ئەو ئەخر ڕەنگ ئەو تەکنیکەی کە تۆ بەکاریێنی سەیری کە تۆ چیت کردوە بەخوا من بە دە ساڵی تر نازانم وا بکەم ئا کاک بەس لە دوای چەند کارێکەوە لە دوای چەند کارێکەوە خۆی ئۆتۆماتیکیەن دروست دەبێ ئەو شتە یانی فەنانمان هەیە لە سلێمانیە یەکێکە لە فەنانە زۆر زۆر باشەکان لە abstract ا بەڵام هیچ ئەکادیمیای نەخوێندوە لەوانەیە وەکو تۆ ئەڵێی هەر نەزانێ دەستێ بکا چاوێ بکا لوتێ بکا. ئەی تۆ سەرکۆ پرسیار لەم نەکەی خۆ چۆنی لەگەڵ وێنە کێشانە تۆ لە پەیمانگەی هونەرە جوانەکان بووی ئەبێت هەر تۆزێکە لێ زانیبێ و تا هاوڕێ وەکو کاکە ئەیوبە هەبوو. لە پرۆگرامەکەمانا ڕەسمێکم دروست کرد ڕۆژێکیان. من زۆر ڕەسم ئازانی ئەو ئی کەش ئەزانم. ئێ دە باشە ڕۆژێک کۆمەڵێ تابلۆ بە سەرکۆش لێرە ئەکێشین بزانین ئاستی هونەری تۆ لە وێنە کێشانا وەڵا من چۆنە. زۆر زۆر حەزم پێیەتی و زۆر دڵخۆش ئەبم کە ئەمان لێرەش و لە پەیمانگاش کە کاریان ئەکرد هەم لە وێنەگرتن هەم لە کاری نەحت و ئەو شتانە زۆر هاوکاری یەکتر بووین یانی یەکێک بووین لەو وەجبانەی کە جوانیەکی زۆرمان هەبوو لە مەحەدا و ئێستاش نەتیجەکەی هەیە و تا لە دەرەوە ئەیبینین کە ئێستا کاک ئەیوب خاوەنی چەند خوێندکارێکی باشە یانی ئەم ئەزموونەی ئەوە کە جێی خۆی هەیەتی دەستخۆشیە بەڕاستی ئەمە تۆ بتوانی دڵخۆشیە بۆی ڕەنگدانەوە هەبێ بۆ کەسێکی زۆر ڕاستە ئەو هونەرەی کە پێتە بیگەینی بە کەسی نا نا بەرامبەریش با بەڕاستی بچینە لای باسم بکە. وەرمانەگرێ لێمێن کاک ئەیوب ئاخر نەرۆ شاخ و داخازام لەوانەیە زۆر خەریک لەوە بکات دەرەچیت لەوە دەرەچیت. زۆر باشە دەستەکانت خۆش بێ. زۆر زۆر جوانە و ئەوەشی ئێستا بینەرانیش ئەیبینن لە ماوەیەکی ئاوا کورتە چونکە لەوانەیە تۆ ئەمە دانیشی بە ڕۆژێک بە جوانترین شێوە بەس ئێمەی بکەی بینین کارێکی زۆر جوانە دەست خۆش بێ من ناچمەوە سەر ئەو پرسیارە بەڵام حەزەکەم یەک دوو پرسیار لەسەر ئەو بکەین کە ئێمە تا چەند توانیومانە کاری شێوەکاری لەناو خۆمانا بکەین بە کەلتور و دوای ئەوە لە ڕێگەی ئەم کارە شێوەکاریەوە توانین بزنسێک دروست کەین یانی ئێمە لە ماڵەکەی خۆمانا با لەوحەیەکی کەسێکی بیانی دانەنێین لەوحەیەکی کاک ئەیوب و هونەرمەندەکانی تر دابنێین. ئەمە تا چەند ئێستا بۆتە بەشێکی گرنگ لای ئێمە کە توانی ئیشی لەسەر کەین. زۆر خۆشحاڵی ئەو شتە زۆر باش. لە ماوەی سێ بۆ چوار ساڵ ئەم مەوزوعە زۆر فراوان گەشەی کردووە. باشە. یانی تابلۆ زۆر زۆر ئەفرۆشرێ. ئەم یەکەی نیشتەجێبوونانەی کە دروست ئەبن ڕاستەوخۆ کەسێک ئەچێتە ناوی زۆری پێ خۆشە کە بە دیزاینێکی نوێوە بچێتە ناوی. ڕاستە. و تابلۆ بەشێکی گرنگە لە دیزاینی ناو ماڵی ئێستایا و شتێکی زۆر جێگەی خۆشحاڵییە. من پێنج ساڵ لەمەو پێش هەر لە بەرنامەیەکی خۆ خۆتانە هەمان پرسیارم جواب بایەوە کە بە داخەوە تابلۆ نافرۆشرێ بەڵام ئێستا ئەڵێم زۆر باشە من ئەتوانم بڵێم لە ئێستا من بە هونەر ئەژیم یانی. زۆر باشە یانی وای کردووە کە خەڵک خواستی هەبێ لەسەر کارە هونەریەکانی هونەرمەندەکانی خۆمان. بە تەئکید بە تەئکید ئەوەشە زۆر گەشەی باشە کردووە. وەکو هونەرمەندێک بەڵێ. چی بکرێ بۆی کە ئەم هەنگاوە زیاتر گرنگی پێ بدرێ؟ ئەم هەنگاوە بێ بگەڕێنەوە بۆ پەروەردە کە ئایا هونەر چەند گرنگە لە ژیانی ڕۆژانەیە و ئایا کە تۆ لە ژوورێکا دائەنیشی تابلۆیەکی هونەری تا چەند گرنگە کە هەبێ زۆر جار ژوورێک ئەگەر تۆ ئەچیتە ناو ژوورێکە هیچ تابلۆیەکی تیا نەبێ هەست بە کەئابەیەکەکەی هەست بە جۆرێک لە نەبوونی ژیانەکەی بەس ئەگەر تابلۆیەکی تیا بێ هەست بە ژیانەکەی لەمسەی هونەرمەندێک چێژ چێژبەخشە بۆ ئەو کەسەی کە دانیشتووە لەو ژوورەیە. زۆر باشە کارەکەت هەستەکەم ئیتر بەڵێ بەرەو کۆتا بڕوا تەقریبەن کۆتایی باشە منیش بم سەیرێکی کارەکەی وەرە کاکە سەیری ئەیوب کە بکەم لانا. زۆر زۆر جوانە کارەکەت زۆر دەست و سوپاس. چاوە خۆش بێ سوپاس ماندوو بۆ نەبی کاکە ئەیوب بە هیوای بەردەوامی بۆ تۆ دەستەکانت خۆش. لەم کەشە گەرمایە تۆ توانی تابلۆیەکی زۆر زۆر جوان بنەخشێنی ماندوو نەبی سوپاس بۆ ئامادەبوونی تۆ.